دوستان عزیزان، سلامتان عرض کنم. امیدوارم حالتان باش بێ و ماندوو نەبن لە سەرکەوتنێکی گەورە دژ بە حکومەتی ئیسلامی، دژ بە خامنەیی ئوسڵگراوە ئیسلاح تەلەب. شانۆگەری یا گاڵتەجاڕی هەڵبژاردنی جێنشینی رەئیسی قاتڵ جارێکی تر شکستێکی گەورە بانتە لە ڕفراندۆم بە حکومەتی جمهوری ئیسلامی تەحمیل کرد. جارێکی تر نیشانماندا لە سەتحی کوردستانەوە لە سەتحی سەراسەری ئێرانە و هەروەها ئەلبەتە لە دەرەوەی ئێرانە کە کۆمەڵانێکی گەورە زۆر عەزیم دژ بە حکومەتی جنایەتکاری جمهوری ئیسلامی. گاڵتەجاڕی هەشتی تیر ئازموونێکی گەورەی کۆمەڵانی خەڵك بەرابەر بە بەیتی ڕەهبەری سپای پاسداران ئوسڵگرا و ئیسلاح تەلەب بوو. بە هاوردنی 6 نەفەر دوایەوە 4 نەفەر لە ئیسلاح تەلەب و ئوسڵگرا کە یەکێکیان پزیشکیەوە بانترین ڕێی لەناو ئەو 4 نەفەرە هێناوە و خۆی ئیعلامی کردووە کە من ئوسڵگرایەکی ئیسلاح تەلەبم بۆ ئەوە بوو کە سندوقهای ڕێی تەبدیل کەن بە جێگەی نمایشی ئیقتەداری حکومەتی ئیسلامی و ئەو تەنوورە سەردە کە پێشبینی ئەکرا کە کۆمەڵانی خەڵك لەم گاڵتەجاڕیە بەشداری نەکەن گەرم بکەن. بەڵام مەسئلەکە وانەبوو و دوێکە و هەشتی تیر نیشانی دا کە ئەوەی وا تەنووری گەرم بوو کۆمەڵانی خەڵك بوو کە دەستە دەستە بە بنەماڵە و خانەوادەی گیانبەخت کردووان بەو هەزاران مردمی ناڕازیە بە ئەو کەسانەی کە لە ئینقلابی ژن ژیان ئازادیە لە باری جسمی و سەدەمەیان بینی بوو، چاویان یا یەکێ لە ئەندامانی بەدەنیان لە دەستدا بوو، معەلمان، کارگەران، بازنشەستەگان، پەرستاران، ئەوانەی وا لە سەحنەی ئەدەب و هونەر و تەئاتر و فیلمە حزوریان هەیە، بە عەدەمی مشارەکەت بە بەیانیەکانیان دژ بەم گاڵتەجاڕیە تەنووری ئێعتراز بە حکومەتی ئیسلامیان گەرم کرد و لە لایەکی ترەوە تەنووری گاڵتەجاڕی سەرد و سەرتر بوو. بێسابقەیە ئەوە 4 جارە گاڵتەجاڕی حکومەتی ئیسلامی تەحریمە بێت، بەڵام ئەم جارە بێسابقەیە کە لە کوردستان و لە تارانی گەورە 23%، ئەویش بە ئاماری باتڵە و کە زیاتر لە 5 میلیۆنە و نزیک بە ڕێی بانتە لە ڕێی قاڵیباف و نزیک بە ڕێی سەعیدی جەلیلیە ئارای باتڵەی بان 5 میلیۆن. بە تەواوی ئەوانەوە ئەگەر حسابی بکەی زیاتر لە 60% مردم لە سەتحی سەراسەری ئێرانە لەم گاڵتەجاڕیە بەشداریان نەکردووە. بە احتسابی ئەو 5 میلیۆن ئارای باتلە، بە احتسابی تەقەلب و مهەندسیەی کە جمهوری ئیسلامی تیادا زۆر زۆر ئوستادە و لێزانە، بە احتسابی تەواوی ئەوانە نیشان درا کە 60% زیاتر لە کۆمەڵانی خەڵك
که نیروی که هیزکی سیاسی برچاو کوتون لم گال تجارا بشداریا نکردوا چل داخلی ایرانا ولا چل دروی ایرانا لکردستان و تارانی گوره 23% به تواوی او نیروی بسار رئی باطلو تقلبو آمارهای که جمهوری اسلامی منتشریکا نشان ادرید که 23% بشتار بون که اما به نسبت سالی 1400 که 34% بو و به نسبت سالانی تر که مشارکتی خوار بوا 23% به نمونه و اولین بار که کاملانی خلق دوای انقلاب و خیزشی مردمی جن جیان آزادی همچین شکستیک به حکومتی جمهوری اسلامی تحمیل کرد. اما ویرای دست تبریک و پیروز بایی و به کاملانی خلق الین دستان خوش بید که ام گال تجاریتانه تبدیل کرد به سرکوتنه کی گوره لسطحی سراسری ایرانا بم هیز سیاسی بانتل 60% اما بو ایما و اما بو انقلاب و خیزشی مردمی جن جیان آزادی معنای کی گوره هیا معنای کی گوره هیا بو من که ابینین لناو 60% لکوملانی خلکا نارضایتی تنفر انزجار لحکومتی اسلامی موجوده و معنای که اتوانین به توابی هیزو بو حفظی او دستاوردانه که لخیزشی مردمی جن جیان آزادیه لسال 1401 به دستمان هیناوه و هتا استا ادامه هیا تبدیلی کین به هیزه کی مادی کوملایتی گورتر لو 60% که هیزه کی گوره یا ام نه گوره للاین گورترین هیزی سیاسی بانتر لشست درصد اتوانین تبدیل کین با گفتمانی آماده بون من با اعتصاباتی عمومی و با اعتصاباتی سراسری قطعا دوای هشتی تیر حوتوی یا چند روشتر دوری دومی ام گال تجاریه دان نوا قطعا لبینی هزکانی جورا و جوری بیتی رهبری و سپای پاستاران و اصولگراو حتی اصلاح طلب ائتلاف و بوچونهای جورا و جور بو در هاوردن یک نفر دست پیکا جلیلی یا مسعودی پزشکیان اما امری ایمنیه ایما به هر نوع کارک هر نوع توتعو دسیسه که جناحای جورا و جور لجر سیطره خامنه ای قاتلا انجامی بن جواب من زور کردن به هیز کردن او هیز سیاسیه بان 60% یا که تبدیل یکین به هیزه کی گورتر و گورتر اوان کاری خویانه کن ولی دوری دومه قطعا لبین پزشکیان و سعیدی جلیلی یک یک در تیرن لسنوخه کانا و ایکن رئیس جمهور اگر پزشکیان به اصولگرایی کی اصلاح طلبی پیروی تواوی دستورات خامنه ایه و اگر سعیدی جلیلی به اصولگرایی که پیروی تمام و کمال وکو رئیسی خامنه ایه صورت مسئله للاین هیئتی حاکمه و پزشکیان و سعیدی جلیلی کاملا روشنه و کاملانی خلق اما ازانن و هیچ توهمه کیان به هیچ کاملم دارو دسو باندی خامنه ایه نیه چه اصولگرایی که اصلاح طلب بید چه اصولگرایی که که به تواوی معنا حلقه بگوی خامنه ای هر دوکیان یک جنسن لجنسی
رژیمی سرمایهداری، اعدام، سرکوب، تحمیلی فقر و فلاکت و نداری و بیکاری و کۆمەڵانی خەڵك. ئەوا بۆ ئێمە مهمە و ئەم سەرکەوتنە گەورەمانە بەدەستهێناوە، تەبدیلبوونی ئەم سەرکەوتنە و زیاکردنی ئەم هێزە گەورەی بان 60% بە هێزێکی گەورەتر بۆ ئێتساباتی عمومی و ئێتساباتی سەراسەری، بۆ لەغوی ئاپارتایدی جنسیەتی، بۆ تەحمیلی تەواوی ئەو خاستانە کە ئەوڕۆ لە سەحنەی ئێعترازی جامعە لەلایەن کارگەرانی شاغل و پەیمانکاری نەفت و گاز و پیتروشیمیۆ بەرزکراوەتەوە. تەحەقق و پەیگیری ئەو خاستە رادیکاڵ و ئینسانیانەیە کە بازنشەستەکان لە چەند ساڵی ڕابردووە و هەر ئێستا ئەم ئێترازیانە گەرم نگاهێشتووە و تەبدیلیان کردووە بە ئێترازی کولی جامعە بۆ ئوفقی بەرابەری و دنیایەکی باشتر لەلایەن کۆمەڵانی خەڵکۆ، لەلایەن کارگەرانەوە، لەلایەن بازنشەستەکانەوە. ئەم شوعارانە هەموو ڕۆژەی لە کەفی خیابانە تا نابوودی حکوومەتی ئیسلامی ئەبیسرێت. ئەمە پەیامێکی گەورە بوو کە لەلایەن کارگەران، پەرستاران، دانشجویان، بازنشەستەکانی رادیکاڵ لە سەتحی سەراسەری ئێرانە بەرزکراوە کە ئێمە بەشداری ئەم گاڵتە جارییە نابین و مردمی کوردستان، سیستان و بلوچستان، تارانی گەورە، گیلان و شارهایەکی زۆر لە سەتحی سەراسەری ئێرانە، ئەز جومڵە خوزستانە، تەبدیلیان کرد بە هێزێکی سیاسی گەورەی بان 60%. ئێمە مۆوەفەقیەتێکی ترمان دوای ئینقلابی ژینە و ئینقلابی ژن، ژیان، ئازادی بەدەستهێناوە. 5 میلیۆن ڕێی باتڵە هەر ئەو هێزەیە کە ها لە ناو هێزی گەورەی بەشداری نەکردنی کۆمەڵانی خەڵکە، ها لە ناو ئەو هێزە کە بە قەوڵی خۆیان 23% لە تارانی گەورە و کوردستانە بەشدار بوون. با ئەم سەرکەوتنە تەبدیل کەین بە هێزێکی متەشەکل، متەحد، و تەبدیلی کەین بە ئیدامەی ئێعترازاتمان لە ئەشکاڵی ئێعتسابی عمومی و تەجەمعاتی ئێعترازی و ئێعتساباتی سەراسەری، با تەبدیلی کەین بە هێزی پشتیوانی لە ئێعتساباتی کارگەرانی سەنایەعی نەوت، پیتروشیمی و گاز، با تەبدیلی کەین بە هێزبوونی تەواوی ئەو ئێعترازە رادیکاڵ و سەمیمانە و لەخۆ گوزەشتگیە کە بازنشەستەکان لە سەتحی سەراسەری ئێرانە، بەتایبەت بازنشەستەکانی لەشکری و کشوەری لە مەراکزی کارگەری و سەنعەتیە خەریکن ئەنجام یەدەن، و ئەم هێزە هێزی ئێعترازی بازنشەستەکان تەقویەت کەین. دەورە دەورەی ئێمەیە، دەورە دەورەی تەسمیمی سیاسی ئێمەیە بۆ بەهێزکردنی ئێتساباتی کارگەری بازنشەستەکان، بۆ بەهێزکردنی ئێتسابات و تەجەمعاتی رادیکاڵی ژنان و کۆمەڵانی خەڵک، بۆ لابردنی تەواوی و عمومیکردنی بێحجابی کە یەکێ لە دەستاوردهای ئینقلابی ژن، ژیان، ئازادیە، و لەغوی ئاپارتایدی جنسیەتی، و بەهێزکردنی خۆمان و تەبدیلکردنی ئەم هێزە سیاسیەی بان 60% بە هێزێکی کۆمەڵایەتی بۆ سەرنگونی ڕژیمی تەبەهکاری جمهوری ئیسلامی. جارێکی تر پیرۆزباییتان لێ دەکەم، جارێکی تر ئەڵێم ئێمە کۆمەڵانی خەڵک لە داخلی ئێرانە و لە دەرەوە کە هێزە سیاسیە سەرنگونی تەلەبەکان، هێزی مردم، نەیەکی گەورەیان بە حکوومەتی تەبەهکاری جمهوری ئیسلامیدا، و لە واقعە هەنگاوێکی گەورەیە بۆ سەرنگونی. ئەمە تەبدیل کەین بە هێزی قودرەتمەندتر، ئێتساب، ئێتراز، تەجەمع، تا
لابردن و سنابودی ام حکومەتە جنایەتکارە. پیرۆز بێت ئەم دەسکەوتە، ئەم هێزە سیاسیە گەورە و ئەم پێشڕەویە، و نابود بێت حکومەتی تەبەکاری جمهوری ئیسلامی. بژیت قدرەتی حاکمیەتی کۆمەڵانی خەڵک لە شەوراکانە، لە حاکمیەتی کۆمەڵایەتیە بۆ بەدەستگرتنەوەی دەسەڵات بەدەستی خۆمان. پیرۆز بێت ئەو ئێتساباتە کارگەریە لە ناو کارگەران و بازنشەستەکان و پەرستاران، و ئەو بەیانیە کە لەلایەن خانەوادەهای دادخاو درا لە تەحریمکردن و بەشداری نەکردنیان لە ئەم گاڵتە جارییە. هێزی ئێمە نیشاندرا هێزێکی سیاسی گەورەیە، هێزێکی سیاسی کۆمەڵایەتی قابلی ئێتمادە. ئەم هێزە تەبدیلکەین بە هێزی سەرنگوونی. شاد و سەرکەوتوو.